داخەوە لە کاتێکدا کە بابەتە ژینگەییەکان لەسەر ئاستی جیهان و بە گشتی گرنگی و بایەخێکی تایبەتیان هەیە، هەموو ڕەگەزەکان و پێکهاتەکانی ژینگە بە هەموویان بە گشتی بوونەتە جێی مشتومڕ و کۆڕ و کۆبوونەوە جیهانییەکان. لە هەرێمی کوردستانیش بە گشتی ئەم پێکهاتانە، ئەم ڕەگەزانەی ژینگە ڕۆژ بە ڕۆژ لەژێر هەڕەشەی مەترسی و پیسبووندان. یەکێک لەو لایەنە گرنگانە بریتین لە دارستانەکان کە بە سییەکان دانرێن کە گرنگی و ڕۆڵێکی گەورەیان هەیە لە پاراستنی ژینگەدا، بەڵام بەداخەوە بە بەردەوامی لە چەند ساڵی ڕابردوودا و لە ئێستەشدا بە بەردەوامی لەلایەن وڵاتانی دراوسێوە لە ڕێگەی تۆپبارانکردنەوە، لە ڕێگەی سووتاندنی ناوچە شاخاوییەکانەوە، لە ڕێگەی بڕینەوەی دارستانەکانەوە زەرەر و زیانێکی زۆر بە ناوچە دارستانیەکانی سنووری هەرێمی کوردستان گەیشتووە کە ئەمە لە داهاتوودا کاریگەریەکی زۆر زۆر خراپی هەبێت لەسەر ژینگەی ئەو ناوچانە چونکە دار و درەختەکان بەشێکی گرنگن لە پاراستنی هاوسەنگی ژینگەیی لەو ناوچانەدا چون لانەیەکن بۆ ئاژەڵە کێویەکان هەروەها هۆکارێکن بۆ پاکردنەوەی ژینگەی ئەو شوێنانە هەروەها سەرچاوەیەکن وەکو لایەنێکی گەشتیاری وەکو شوێنێکی گەشتیاری کە سەردان دەکرێن بۆیە دارستانەکان ئەگەر لە هەموو ڕوانگەیەکەوە سەیرێکیان بکەیت گرنگییەک و بایەخێکی ئەوتۆیان هەیە لە بواری پاراستنی ژینگە و پێکهاتەکانی ژینگەدا، بەڵام بەداخەوە لە هەرێمی کوردستاندا وەکو جارێکی دووبارەکەینەوە لە هەرێمی کوردستاندا بەهۆی نەپاراستنی سەروەری خاکی هەرێمی کوردستان و بەهۆی نەبوونی ئەو یاسایانە یاخود بتوانیت کەوەی ڕێگرییەک بکەیت لەوەی کە وڵاتانی دراوسێ بەم شێوازە نایاسایی و ناقانونیە کە هێرشەکەنە سەر ژینگەی وڵاتەکەمان بەداخەوە ساڵانە ئێمە چەندین هەزار لە دارودرەختمان لە ناوچە شاخاویمان لە لەو ناوچانەی کە شوێنی گەشتیارین ئەدرێنە بەر هێرشی تۆپباران لەلایەن وڵاتانی دراوسێوە کە ئەمە کاریگەریەکی زۆر خراپی لەسەر ژینگە و هاوسەنگی ژینگە بێت لە داهاتوودا بۆ ئەو شوێنانە. ئێمە بەداخەوە ئەمە شتێکی زۆر نامۆیە کە تۆ وڵاتێک بەبێ مۆڵەت بەبێ هیچ ڕەچاوکردنێکی سەروەری ئەم خاکە بێت لە وڵاتێکی کە دار ببڕێت و بیبات لە شوێنی خۆی لە پیشەسازیە بەکاری بێنێت لای تۆ کارەسات دروست کات لای خۆی بتوانێت سوود لەم سەرچاوانە ببینێت لە داهاتووە ئەمە کاریگەریەکی زۆر زۆر خراپی هەبێت ئەبێت ئەو کات بەپێی توێژینەوەکان دەزانین کە لەو سنوورانەدا چەندە ڕێژەی گیاندارە کێویەکان لەو شوێنەدا کەمە بێتەوە ڕوو لە ناوچوون دەکەن چونکە تۆ ئەبێتە هۆکارێک بۆ تێکدان و لانە و هێلانەی و باڵندە و ئاژەڵە کێویەکان کە هەمویان کاریگەریەکی باشیان هەیە لە پاراستنی هاوسەنگی ژینگەیدا لە بابەتی لافاو لافاوە لە لە ڕاماڵینی خاکە لە دابینکردنی کەش و هەوایەکی فێنکدا دارودەخت لە زۆر لایەنەوە سوود و قازانجێکی هەم ئابووری هەیە هەم لە بواری ژینگەدا کاریگەرێکی باشێ لە کاتێکدا کە ئێمە نەتوانین ڕێگری بکەین بەم شێوازە هەڕەمەکی لە بڕینەوەی دارەکان لەلایەن وڵاتێکی دراوسێوە کە ئەمە لە هیچ چوارچێوەکی یاسایی و قانونی لە هیچ وڵاتێکا ئەمە جێگەی نابێتەوە، بۆیە ئەبێت چاوەڕێی کارەساتی ژینگەیی بکەین لە داهاتوودا بۆ ئەو شوێنانە.